بابي درماني كان خوش مد اوان بابي نخوانيش انا خوش من سروا خوش هيدا عزيزان و خوشويستان سلاوتان لبيوم كاتتان باش من ترزم لا برسياري خلقوا لقلتانم هنانی رژه کی زور لا مریشکی بستو بو هرمی کردستان بو تا های اوی که نرخی مریشکی کلوکان هر زنبونه کی زور بخوایو ببیند و اگر بمجور هاورده کردنی مریشکی بستو بردوان بید اگر ایه که کلگا پلوری کانی سلمانی دا بخرید بو قصه کردنی زیادتر لسرم بسا سارا سخول سر هالی تلفون میانداری نازم عبدالله جگری سروکی کاملای کلگا پلوری کانی سلمانی مکردو سلاوتان لبید لسرته امویت که بپرسم هرمی کردستان بو چی مریشکی بستو هاورده دکات ایا برهمی خومالی و مریشکی کلگا پلوری کان بشی پداویستی خلق نکاله هرمی کردستانا زور سپاس بۆ بەڕێز سنای خۆی گەورە ئێمە لە هەرێمی کوردستاندا بریشکی خۆمان بە پێی ستاندای نێودەوڵەتی بەتەیبەتی بە تایبەتی لە پارێزگای سلێمانی کاتی پرۆسەساتی زۆری ڤێتەرنەری فەحز نەکات ناکرێتە بازاڕەوە بە دنیاییەوە بە جەنابە دەڵە بریشێك لە هەرێمی کوردستان لە فەتا فەت زیادە یانی ئەگەر حکومەتی هەرێمی کوردستان ڕێگا چارەیەك زۆر دێتەوە وڵاتانی تر بێ ئایا ئەیدا بە هەر وڵاتێکی چۆنی سەرفەکان چۆنی جەڵدەی داوە بە ئێمە ئەوا ئەتوانێ بێ داهاتەکەمان بۆ سەرکات بەڵام زۆر بەداخەوە حکومەتی هەرێمی کوردستان وا ئەزانێ بێ ڕێیاری دژبۆغییەکەی لە دوورەوە تەماشاکە لە تەماشامانەکە هیچ هەوڵێک و هیچ تێکۆشانێکی نیە بۆ ئێمە زۆر باشە پێتان وایە حکومەتی هەرێمی کوردستان دەبێت لەم بارەیەوە چ هەنگاوێک هەڵبێنێت زۆر ئاسانە حکومەتی هەرێمی کوردستان ئەتوانێ بۆ خۆشی زۆر لە ئێمە باشتر ئەزانێ بێمە داهاتی ناوخۆمان لە فەتا فەت زیادە ئەتوانێ مریشکی بەستو هەر مریشکێکی بەستو لە ئایا تورکی بێ ئۆکراینی بێ بەرازیلی بێ هیندی بێ ڕای بگرێت لەبەروی ئێمە داهاتی ناوخۆمان کە لە فەتا فەت زیادە چ پێویست دەکات مریشکێکی بەستو بێتە ناو هەرێمی کوردستانەوە کە سەرچاوەکەشی یادێ ئایا تەندروستە یان تەندروست نیە یا ئایا زەرفی دێ ئەگەر داخلی هەرێمی کوردستانی بێ هەمیە ڕووی نییە ئێوە بەدووەدا چونتان کردووە لەگەڵ لایەنەکانی حکوومەت بۆ ئەوەی کە بەڵێ من بۆ خۆم شەش حەوت مانگ لەم بێنامەم بۆ بەڕێز چاکرێکی بام بەرزانی وتی بەداخەوەی جوانێکی نەیاوەوە چوارتێندان لەکردیدەم بەڕێز چاکرەوان خەمداندا بۆ بووینەوە من بە بەڕێز چاکرەوان خەمدانم وتم ناکرێت ئێمە داهاتی ناخۆمان لە فەتافەت زیادێ هیچ پێویستیمان بە داهاتی دەرەکی نیە بێتە ناو هەرێمی کوردستانەوە هەلی دەوڵامدا بە منی گوت لەمەدا بەبنی وت کە ئەردۆغان فەشداریەکە ڕاستەوخۆ فەشداریەکە ناتوانین ئێمە ڕایگیردەی وتم باشە ئەگەر وایە لە هەرێمی کوردستاندا عەفو لە عێراقدا فەتانشەز گوبری فراوەن سە مریشکی بەستو جەنابیشی دەفەر وەرە فەتانشەز خۆشەڵتوێن گوبری پێسەر مریشکی بەستو تا داخلی هەرێمی کوردستان ئەوێ وتی باشە بە سەرچاوە بەڵام پێتان وایە ئەگەر دۆخەکە بەم جۆرە بەردەوام بێت نرخی مریشک زیاتر لەوەی کە ئێستا هەیە نزم بێتەوە ئەتوانین بزانین زیاترینی ئەو زەرەر و زیانانی بەر خاونی کەڵگە پەلەوەریەکان ئەکەون لەم نێوەندەیە چییە بەڵام بەداخەوە زەرەری 2019 تا ئێستا جانسار وردەکاریت مانبۆ نەکردو تابیکینە بەردەمە ڕاگەیاند و هاوڵاتیانی بەڵام ئەگەر هەر ئەوان بڕۆ فانزۆتر ئێمە ئەتوانی ئەو زەرەر و زیانانەی ساڵی 2019 پێی نەبەدری واتە لە ماوەیەکی کەمدا کە سەرەتای ساڵی تازەیە ئەوەندە زەرە روزیان بەرخاون کەلگە پەلەوەریەکان کەوتووە بەڵێ تەقریبان مانگونیەک زیاترە بێت یعنی خەڵک مریشتی ئەدرۆشێ نیوەڵی بەرزەرە یعنی چۆن چیلۆرە مریشت چەندی تێ ئەچێ نیوەڵی بەرزەرە ئەیدرۆشێ هەوڵێک مەسەلەن بۆ نمونە چ تەکیکایە کابرا چ ملیۆنیناری زەرەر دێک ئامەشتێکی بێمانایە بۆ ئێمە پرۆژەمان دروستیتەوە لە هەرێمی کوردستان کە ئیستیفادە بکەین نزیکەی 50 ملیارد بۆ 60 ملیارد دۆلار فراوەتە پرۆژەوە لە هەرێمی کوردستاندا ئەمە لە هەر وڵاتێکیتردا وایە حکومەت بە هەموو شێوەیەک دەستی هاوکاری بۆ دژەتەکردی بەڵام بەداخەوە لە هەرێمی کوردستان حکومەتی هەرێمی کوردستان نایەتە سەر کات حکومەتی هەر هەیە ڕێگە چارەیە تا بێ حکومەتی هەرێمی کوردستان 5-6 سەربەرزیخانەی گەورە بکاتەوە لە هەولێر و سلێمانی و دووەم بۆ ئەوەی لە کاتێکی کە ئەوادا مریشکدا ئەبەبێ مریشک لە فەقی
لا خاوي شركه فلوريكا ور مدير بوليتيكي او زرت سياله نبي يعني عندي في مالية كبيرة وداري وخاوي شركه فلوريكا دي رقابي عن قاند السرطان لسا خاوي شركه فلوريكا هرزان دي وي خاوي شركه فلوريكا اگر توسي بلنس الزرابطين يتشكي في اعلى اشياء مزرابطيان زور نكر ايما وقت خاوي شركه فلوريكا دنيا بنام عن الدفتر او باكيان يعني دي كردستان جراند بلا من زور زاريتي نجوما ناش مانه یا هورش ایمان و نامی خوب هم دید هیچی تر کوشی زرنده و مد بید و دنیای رو به جناب دارد اگر و از تا من که دو مانی تر باشی و ایبرو یکم یکم کم من زور باشا هر ایوانین و بزنم زور اکلا خوان کلگا پلوریکان لو باوردن که اگر دوخه که بمجوره بردوان به اوان کلگا پلوریکانی خواهند دادخن اما داخستنی کلگا پلوریکان لسنوری سلیمانی دا چه ضرر و زیانک اگینت با برهمی پلور؟ اینتر هولی رو دو تی زره دایتا خوشی دایتا خوی فرزاری بازار که بس عدا و جناب دالا صحب شده فلوری دیا لپانزه در سرکتر فرزاری بازار ای لولاتان تأمین هیا لولاتان غازه آیاتی گازه آیاتی تنباز آیاتی یعنی علف آیاتی فردی و قیمت درمان آیاتی فلان داری بی کردستان در حکمتی هری بی کردستان فرد کردستانی آماده دیم بیتر گاز یعنی جان و خوان شده فلوری کن فردی و سعی زور باشه که نازم تیچو یک مریشک لسر خوان کلگا چند دکوید؟ یک کلو مریشک دو هزار و سو پزداری نه لسر خوان کلگا پلوریکا نکوید لبازار دا هنگه نو بازار و سو پزداری نه بازار و سواسا بیدار من با دومیای و بزنه و رد آلرسو که دوسر مرشا رگای بغار بغار رگای داخل یسان نه رواسه کشو مرد نه رواسه خوی خواروی ایران خواه نبرویست یرش کامو اره حافظی یعنی وزارت باشی زراعه باشی کسیتال همی رفت نصر کن لگم فوما بکنی خوان شده پلوره کن یک دست بود حتی یارمتی هم در بلانسی همه داری به کلکستان در ما گنی هزار در عوض نگید که که بس بیان آوری که که ولی بعد اصلا اولاتی هم گیرد داری سرگی که بیان برزدانی هم بس بسی در دیگی همه کم سوابت نید دو این حلوی استی ایو چه بیت لو باره او؟ من هیوادار حکومتی هره بی کلکستان با دوزین که از گیت از سر خط هم شش و بیرسانه سرسر در نظر و ایفاشی سکال در هر ولاته کیتر در اگه در هره بی کردستان در نبه عبوری اولات روا اگه بلان فتان و حکمتی هره بی کردستان نه اتفیر فضل دور و اوک عزی دنات و کرد دور و خویه به یاری که بولی نه که تماشا مانه ایم داعات اولات ما بدر دویا یک پیان یه بیشونه با برر تا ایمن هورانی اول کافی ها بشار مکان در موتی ایدیعای اوه بکریم فشی سوکال ابو جری نو دی ور تا گیر نو را می رسا و بس سوکال نو سودا د 2014 نو سودا د 2018 گور تین زره دی بچو یا تا 2019 خبر بدی و سر بیش گیر روش نو د پر مو چاره سری بره خبر دی می پی دران و خوان چه دی پر ورکان تا مو د خپل ستا زور باشا بالای زور سپاس با نظم عبدالله جگری سرکی کاملای کلگا پلوریکانی سلمانی سپاسی زنیاریکانی برای استانکین بجین که تیکی باش سپاس عزیزان و خوشویسان لرده پرسیاری خلق کتایی به حد تا برنامه ده هاتو من هر شاد من ببی درمانی چند نخوش مرد اوان ببی نخوانیش آن خوش همین سر رو خوش هیچگاه